جێگیرکردن و دانانی مۆڵیدە ئەهلیەکان لە پارک و شوێنە گشتەکان لە باشێری کەلاری ناوەندی ئیداریی گرمیان نیگەرانی هاوڵاتیانی لێکەوتوتەوە. هاوڵاتیان ئاماژەت بەوە دەکەن کە بەهۆی ڕۆناو پاشەڕووی پیسی مۆڵیدەکانەوە پارک و شوێنە گشتەکانی ناوچەکەیان بە تەواوەتی پیس بووە و بەکەڵکیەوە نەماوە کە کەس یەکتیایدا دابنیشێ. بۆ خەڵکریاد ئیسرائیل یاوە تێدانش نەک ڕەشی و پیسی و هەموو شتێک یادە پیسە لە بەرۆ ڕەشیاتیاد ڕۆنی تیا گۆڕێ. وەڵای من داوامەیە ئەو پاک و پختەی بکەن ئەو ڕۆن و ئەو پیساوە نەکەن ئەو پارکە و ئاوەکەی بۆ دابین بکەن شارەوانی و ئەوە خزمەتی بکەن باش. وەڵا پیشەکەی ئایسا پاکیان کردۆسی گەیشە پیسەکەی هەم کردیان تۆ ناوی. سەرۆکی شارەوانی کەلار هێما بۆ دەکا بۆ لە مۆلا هەر خاوەن مۆلیدەیەکی ئەهلی ڕۆناو یاخود پاشەڕۆی دیکە لە نێوەندی پارک و شوێنە گشتەکاندا چی بهێڵێ و ببێتە هۆکاری پیسکردنی ژینگەی شوێنە گشتەکان ئەوە سزای ئێمە بەدواداچوون لەگەن چکە کۆمەڵک لەم مۆلدانە هیچ مەرجێکی پاک و خاوێنی و هیچ مەرجێکی ژینگەی یانتیانە. هەر مۆلدەیەک پابەن نەبێ بە ڕێنمایەکانەوە ئێمە غەرامەیەکەین بۆ زۆربی مۆلدەکان خۆتزانانی لە ناو باخچە و حەدیقەکان دانراوە سنووریێکیان بۆ دیاری ئەەکەین لەو سنووری خۆیانە کە مولدەکە ئیشپیەکە نابێ هیچ پاشماوەیەکی بڕاتە دەرەوەی مۆلدەکە و کە بەداخەوە ئێستا کۆمەڵک لە مۆلدەکان پاشماوەی چاوری و ڕۆناوی مۆلدەکان ئەرجێتە ناو حەدیقەکانی ئێمەوە. ئێمە بەم نزیکانە دەست پێیەکەن هەر مۆلدەیەک پابەند نەبێت بە بڕێنمایەکانی شارەوانی ڕێنمایەکانی ژینگۆی ئێمە بە بڕێک پارەی مادی ئیژائاتی لەگەڵاکن. لە ماوەکانی ڕابردوودا حکوومەت بۆ خۆی هۆکار بووە کە مۆلیدایلیەکان لە نێوەندی پارک و شوێنە گشتەکاندا دابنرێ. بۆیە لە ئێستادا ئەرکی سەرشانی حکوومەتە کە شوێنە گشتەکان و پارکەکان پاک ڕابگرێ و هەوڵی جددی بدا چی بەلابردی مۆلیدایلیەکان یا خۆت خاوەنی مۆیداهلیەکان بابند کابەوەی کە ژینگەی دەوروبەری ماڵەکان پاک ڕابگرن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.